سڵاوی خۆی گەورەتان لێبێت. خۆشحاڵین کە جارێکی تر لە یەکێکی تر لەوانەکانی فارماکۆلۆجی بە خزمەتتان گەیشتینەوە. لەوانەکانی ڕابردوودا باسی کۆمەڵێک لە گروپەکانی دەرمانمان کردبوو. ئەمڕۆش ئینشاءاڵڵا باسی یەکێکی تر لە گروپەکانی دەرمانەکەین کە پێیانەوترێ ئەنتی هیستامین، واتە ئەو دەرمانانەی کە دژە حساسیتن بۆ حاڵەتێک بەکارەهێنرێن کە پێی ئەوترێ حساسیت. لەگەڵم بن بۆی بزانین حساسیت خۆی چییە؟ ئەی ئەو دەرمانانی کە بۆ دژە حساسیت بەکارەهێنرێن چین و چۆن بەکارێن و ئیفێکتەکانیان چییە؟ سەرەتا پێش ئەوەی باسی گروپە دەرمانەکە بکەین، پێویستە ئێمە لە میکانیزمێکی فیسیۆلۆجی لەشی ئینسان تێبگەین با بزانین وەڵامدانەوەی لەشی ئینسان بۆ حساسیت چییە و ئایا ئەو هیستامینەی کە ئێمە پێی ئەڵێین هیستامین وەکە بلۆک یەکەین بۆی کەسەکە تووشی حساسیت نەبێت چییە و چۆنە و فرمانی چییە؟ سەرتا بزانین وەچ هیستامین. ئایا هیستامین خۆی چییە؟ هیستامین خۆی It is a physiologically active amine. باشە، موادێکی کیمیاویە کە کار لەسەر فیسیۆلۆجی لەشی ئینسانەکە شێوگە کیمیاویەکەی بۆ شێوەیەکە C5H9N3ە. بە شێوەیەکی گشتی لە پلانت و لە ئەنیماڵا هەیە. ئەمە پێکهاتەیەکی کیمیاویە لە لەشی ئینسانە، واز لە پلانتەکە بێنن. باشە، لە تیشووەکانە هەیە، دەر ئەدرێت لەلایەن کۆمەڵێک خانەوە، کۆمەڵێک شانەوە، پێیان وترێ ماست سێڵ. باشە، ئەمە بەشێکن لە بەرگری لەشی ئینسان، وەڵامدانەوەیەکی لەشی ئینسانە. باشە، کاتێک هەر یەک لەم موادانە دەر ئەدرێت کە پێی وترێ هیستامین، کۆمەڵێک گۆڕانکاری لە لەشا ڕوئەیات، واتە هەر کات تۆ حساس ئەبی بە شتێک هیستامین دەرئەدرێت، کە هیستامینش دەردرا کۆمەڵێک کاریگەری لەسەر لەشی تۆ دروستەکە. لەوانە ئیت ستیمولەیتس گاستریک سیکویشن، یەکسەر ترشی مائیدەی تۆ دەرئەدرێت، لەش خۆی ئامادەکە، لە شتێکی ئابنۆرمەڵ هەیە ئامادەکاری ئەکات. دوو، دایلەیشن ئۆف کاپیلەری، مولولەکانی خوێن فراوانە بن، ڕێژەیەکی زۆر خوێن ئەڕابوو ئەو شوێن، ئەبینی ئەو شوێنەی کە بەرکەوتەی هەبووە لەگەڵ موادە حساسیەکەیە زۆر جار سوور ئەبێتەوە هەڵ ئاوسێ. ئەمە چییە؟ یەکسەر لەش ئەزانێت لێە شتێک ئەم نۆرمەڵ هەیە کە ناتەبیعیە. دواتر، کۆنستریکشن ئۆف برۆنکای سموس مەسڵ، و هەروەها چییە بێت؟ بۆریچکەکانی هەوا تەسکە بنەوە، بۆیە زۆر جارۆ کەسانی تووشی حساسیتە بن یەکسەر تووشی تەنگە نەفەسیە بن، وە گرنگترین شتیش لەو کاتی ئەوەیە کە تۆ نەهێڵی ڕێڕەوی هەناسەی کەسەکە دابخرێت. و هەروەها دیکریس بلەد پرێشەر، زەختی کەسەکەش، فشاری خوێنی کەسەکەش دائاوەزێ. بۆیە زۆر جار هەندێک جار حساسیت ئەگەر قورس بێت فریایینەکەوی کوژەرە بۆ کەسەکە. بۆ بێنە پێچاوی خۆت، ئەگەر کەسێ تووشی حساسیت بێت ڕێڕەوی هەناسەی دابخرێ و زەختیشی دابەزێ، چییە بێت؟ دەرەنجامەکەی خراپە بێت. باش، بەشێوەیەکی گشتی کاتێک کە حساسیتێک ڕۆیە ئەم ئیفێکتانەی هەیە، جگەلەوەی کە لە شوێنی حساسیتەکە سووربوون و خوران و کۆمەڵێک وەڵامدانەوەی تری لەش ڕوئەیات. باشە، هیستامین وتمان موادێکە، پێکهاتێکی کیمیاوی لە لەشی ئینسانە لەلایەن کۆمەڵێک خانەوە دەرئەدرێت، وەکو وەڵامدانەوەی بۆی ئەگەر کۆمەڵێک شتی ناتەبیعی یان شتێکی ناتەبیعی هەر شتێکی نامۆ هات بێتە لەشەوە. بەڵام ئەم هیستامینەش پێویستە بە ریسێپتەری خۆیەوە بلکێ یەک بگرێت، ئینجا تۆ هەستەکەی ئەو گۆڕانکارانە ڕوئە لە لەشی تۆیە، واتە لەشی تۆ لەلایەن ماست سێڵەکانەوە هیستامین دەرئەیات. ئەم هیستامینە دەرئەدرێت، کاتێکە هیستامین دەردرا پێویستە بە ریسێپتەری خۆیەوە لەگەڵ ریسپتەری خۆیان یەک بگرێت، ئەو کات تۆ هەستەکەی کۆمەڵێک نیشانە لەو نیشانانی کە باسمان کرد لە کەسەکەی ڕوویە و پێی ئەڵێن وەڵا فلان کەس حساسیتی هەیە یان تووشی حساسیت بووە. باشە، بە شێوەیەکی گشتی ریسپتەرەکانی هیستامین چوار جۆرن. پێشتر تەنها یەک و دوو هەبووە، ئێستا سێ و چواریش دۆزراوەتەوە. باشە، ئەم ریسپتەرانی هیستامین بڵاوبوونەتەوە بە لەشی ئینسانە هەریەکەیان و لە شوێنێکە جێگیر بووە. ڕیسێپتەری هیستامینە کە هیستامین دەردرا هەتاوەکو بەم ڕیسێپتەرەوە نەلکێ لەگەڵ ڕیسێپتەرەکەی خۆیان یەک نەگرێت، تۆ هەست بە ئیفێکتەکان ناکەی. ڕیسێپتەرەکانیش هیستامینی یەکمان هەیە کە لە برین لە مێشکایە و هەروەها لە جی ئای تی و لە سووڕی خوێنایە. باشە، هیستامینی دوومان هەیە
لە خانەکانی دڵ و پارێتەل سێلس ئەوانەیکە ڕووپۆشی مەعیداکەن. هیستامینی سێ و چوارشمان هەیە کە باس کراوە ئێمە ئیشمان پێینە. ئەوەی ئێمە بەسمانە لەم بابەتی ئەم ڕۆیە تەنها هیستامینی یەکە لە بابەتەکانی داهاتوە باسی هیستامینی دووش ئەەکەین. بە کورتی ئەوەی بەرپرسە لەوەی کە تۆ تووشی حساسیت ئەبی ئەو نیشانانە دەر ئەەکەوێت لەسەر لەشی تۆ تەنها هیستامینی یەکە. ئەوەکانی ترواز لێبێن. لە بابەتی داهاتووە باسی هیستامینی دووشەکەین کە ئەوان شۆڵێکی گرنگیان هەیە لە شتێکی تری لەشی ئینسانە، بەڵام ئێمە ئەمڕۆ تەنها باسی هیستامینی یەکەکەین بۆ لەبەرەوەی بابەتەکەیمە پەیوەندیدارە بە هیستامین یەک و حساسیتەوە. تەنها هیستامینی یەکیش بەرپرسە لە دروستبوونی ئەو نیشانانەی کە تۆ هەراسانەکەن لەوەی کە تۆ تووشی تەسکبوونەوەی ڕێڕەوی هەناسە ئەبی، تووشی سووربوونەوە خورانەبی، تووشی کۆمەڵێک ئیفێکتی تری حساسیت. باشە، کەواتە ئەگەر ئێمە بمانەوێت خۆمان بپارێزین یان حەلی ئەو حساسیتە بکەین، ئەو وەزعە تەبیعی کە ڕوویاوە، پێویستە چی بکەین؟ پێویستە نەهێڵین هیستامین لەگەڵ ریسێپتەری خۆیان یەک بگرێت، چونکە ئەگەر لەگەڵ ریسێپتەری خۆیان یەکی گرت تەواو تۆ هەست بۆ ئیفێکتانەکەی. و ئەم دەرمانانەش ئیشیان چییە؟ بلۆکی هیستامین ئەکەن، واتە ناهێڵن هیستامین لەگەڵ ریسێپتەرەکەی خۆیان یەک بگرێت و پێیان ئەوترێ H1 بلۆکەر. کەواتە هەموو ئەو دەرمانانی کە ئێمە بە دژە حساسیت بیستوومانە، لەوانە ئەلەرمینە، لۆرتینە، سیتریزینە، هەتا دوای کۆمەڵێک دەرمانی تر کە تۆ بیستوتە ئەڵێن وەڵا هەرچی نەبێ یەکسەر لە کورە ئەلەرمینێک خۆیان لۆرتینێک خۆیان شتێکی لەو بابەتە. چۆن ئیشەکەن؟ ناهێڵن هیستامین لەگەڵ ریسێپتەری خۆیان یەک بگرێت. ئەمان لە بری هیستامینەکە ئەڕۆن لەگەڵ ریسێپتەرەکە یەک ئەگرن و هەرچەند هیستامین دەربدرێت شوێنێک نییە تا هیستامین پێوەی بلکێ و بۆیە تۆ هەست بە ئیفێکتەکە ناکەی یان کە ئیفێکتەکە توش ببوو تۆ لێی ڕزگارەبی. باشە بەڕێزان؟ میکانیزم ئۆف ئەکشن ئەن ڕیسێپتەرس. بازانین چۆن ئیشەکەن؟ هیستامین ئێگزێرتس ئەکشن بای کۆمباینین وذ سپێسیفیک سێلولەر ڕیسێپتەر. ئەم هیستامینە وتمان دەستەکە بە ئیشی خۆی بە یەکگرتنی لەگەڵ کۆمەڵێک خانەی تایبەتمەند کە پێیان ئەوتێ ریسێپتەر، وتمان ریسێپتەرەکانیش هەر بە ناوی موادە کۆیەکە دەدرێت. ریسێپتەرەکانیش هەر پێیان ئەوترێ هیستامین ریسێپتەر موادەکەش کە دەدرێت پێی ئەوترێ هیستامین. باشە، the four histamine receptor that have been discovered، ئەو چوار ریسێپتەری هیستامین کە باسمان کردووە لەسەرەوە بڵاو بوونەتەوە بە لەشی تۆیە و چوار جۆرن، بەڵام تەنها هیستامینی یەک ریسێپتەری یەکەم کە پێی ئەڵێن H1 تەنها ئەوە ئێمە ئیشمان پێیەتی و تەنها ئەو بلۆکەکەین بۆی لەو ئیفێکتە ڕزگارمان بێت کە پێی ئەوترێ حساسیت و ئەو بارناتەبیعی کە لەش دروستەکات. باشە، کەواتە هەموو ئەو دەرمانانەی کە پێیان وتر ئەنتی هیستامین، ئەو دەرمانانەی کە پێیان وتر H1 بلۆکەر هەموویان بەم شێوە ئیشەکەن، ریسێپتەری هیستامین بلۆکەکان خۆیان دەگەگرن لەگەڵ یا هەرچەند لەش هیستامین دەربا بڵێ کاکە حساسیت هەیە، بڵێ کاکە تەنێکی نامۆ لە لەشایە شتێکی ناتەبیعی هەیە، هەرچەند دەریبدا دەرمانەکان ئەڕۆن ڕسێپتەرەکەی بلۆکەکەن و تۆ ئەو کات هەست بە ناڕەحەتیەکە ناکەی. ئەمە وەکو شێوازەکەی کە چۆن لەش چۆن وەڵامدانەوەی ئەبێت و هەروەها ئایا دەرمانەکانیش چۆن لەسەری ئیشەکەن. باشە، وەتس ئەلەرجی؟ ئەی ئایا ئەلەرجی حساسیت خۆی چییە؟ An allergy is an overreaction of the immune system to a normally harmless substance called allergen. حساسیت خۆی وەڵامدانەوەیەکی زیاد لە حەدی بەرگری لەشی کەسێکە بۆ کۆمپاوندێک کە پێی وترێ فۆلیان بەدی، تەنێکی نامۆ کە لە ڕاستیشا لەوانەیە تەنە زیان بەخش نەبێت، بەڵام لەشی تۆ پێی حساسە. باشە، کە پێیان وترێ ئەلەرجن واتە ئەو تەنۆڵکانەی کە ئەبنە هۆی ئەلەرجی، ئەبنە هۆی حساسیت. باشە، ئیتر ئەمە ئەکرێ تەبوتۆز بێت، ئەکرێ موادی کیمیاوی بێ، ئەکرێ خواردن بێ، ئەکرێ پاشەڕۆی ئاژەڵێک بێت. باشە، و هەتا دوای ئەکرێ جۆرە حەشەراتێکی بچووک بێت، هەموو ئەمانە ئەکرێ ببنە هۆی حساسیت. باشە، when an allergen is encountered، کاتێک کە حساسیتێک ڕوایەت، it binds to IgE، کاتێک کە تەنێکی نامۆ بەرکەوت نییە بێ لەگەڵ لەشی تۆیە، یەکسەر binds to IgE لەگەڵ ئیمونۆگلۆبیولینی ئیا یەکەگرن، ئەمەش کە خانەیەکی بەرگریە.
which excessively activate the mast cell or basophil كأمشوا أكا mast cell كان ككمل شانن بطايبر بلاون للاشي تو أوا أكا چي دربدن خانا كاني immunity دربدن وأكا أكا histamine دربدريت كوات هر كاتو بركوتة تبه لغال شتيكا كبيوتري allergen يكسر خاني برگري هي للاشي تو أبيانو تري IgE باشا immunoglobulin E اما يكسر راسوخو ارون ماست سيلا كان اقادارا كان الين مشتاك هي حالق لو مسألة او هاي او عينش راس لخو هستامين دارين هستامينش ارواد بار ريسيبتري خوية الكي كالاقا ريسيبتري خوية ايكي قرد او كاتو هستكي او شونا سورة بيت او خواني زور بو اروابو لبرو فازو دايليش نبت بيريفيرال فازو دايليش نبت وهروها ري روي هناسك تسكه بيتا زختي كسكه دا ابازي بو اگرم حالته بو شي و بردوام بي بتيبه دگر قرس بي بيوتري انافيلاكتيك رياكشن باشا لانه كسكه اگر فري اينه كوي پاس ببيت اگر فري اشي كوي خوشبختانه چاره سره كرين با کومل اگر رگا چاره كلا كوتايه باس كين بلام يك يك لرگا كان بريتي الا بكارهناني او درمانانيك بي انتري انتي هيستامين هم انتي هيستامين كانش بس من بي اواني كا تنها اتش 1 هستاميني 1 بلوكاكن باش If both parents have been allergies اگر هر دو خيزانكا دو كاسكاتك هاوسگيري اكن ان شاء الله هاوسگيري اكن اگر دوان هاوسگيريان كرت باشا يك هر دو كان حساسيت يعني هبو بشتك هر دو كان حساس بون اواسطا حفتاي مناله كانشيان اكري حساس بون يعني هر منالك يعني كأبيت أكري بريجي سطح حفتا منالك يعني شان هر حساسة بن بوشتا باشا تشونك تارا ديك أكري بو ماوي بيت بلام if only one parent does أجر تنها يك يك لخيزانا كان حساسة تيها بي أواتا جسمي حساس بي بخواردن بي بهر شتيك بيت أجر هي سطح تشلو هشتي يعني بريجي سطح تشلو هشت أجر هي منالك يعني شان حساس بن أما توجنويكي دزگای اکادمی امریکی با ربو حساسیتو کندامی برگری باش اما کود من الارجن او موادانی که ابنه حساسیت با کورتی ما بس من پیچه باشه اوکی گشتی اکری سکین کانتاکت به اوانه بن که پیوندیان لگل پیستا هیا وکو جار روکی که برکوتنی هبه وکو جار آجالگ وکو هن تران هنه کسی به دسکیشش دسکیش که دسی پی حساس یعن کاملک تنال که وردی تیر باشا اکره انجکشن به واتر رک راسته خو مواد حساسیتا که مواد حساسیتا که بروات خوینی کسی که اه لرگی گستن به لرگی پیودان به یعن لرگی درزیه و بیت یعن لحب هر رگی که تیر یعن درمانک به بر رگی که بکریتا لشی کسی که کسی که حساس به با درمانکا یعن هل مش انجکشن خواردن بیت کتو ای خوی ایتر بشوی کی گشتی زور زور بیکس با چرسات با شیر با کوملک خواردنی تر بشتی گیایی بشتی دریایی حساسه کوملکس حساسه کوملکس به حساس نی و هر وها انهالیشن اکری هل مجین به ابینی زور جار کس لشوی نگی اخری کی مال پاکرنو اشتگه که هاشتگ هل امجی تر هر تنال کی یک بیت تابو توز به هر شتبه که هل امجی اکثر توشی وشکا کوکو هناسه تینی کامل اکش تبید بشه اکی گشتی کامل اک زور زور کامپاوند من هی کامل اکی زور تنالکی ورد من هی که ابنه های حساسیت و امانش بر بلاونو کامل اک جوریان هی با کامل اک ریگه برکوتنیان هی لگلشی ایم یو ابنه های حساسیت و هر وها یکی اگل رگا کانی چاره سر کردنی ام حساسیتا بریتیل بکرنانی گروپ اکی در من که پیانا و تری انتی هستامی دجا حساسیتا کن باشا وطمان یک یک لر رگا چارا کن رگا چاری تریشی هی زور باشا اینجا بابزایی بین سر درمانا کن ایم درمانا چین چون ایشا کن و کامانا تاوکوی اصا باسی میکانیزمی که اصایی لشی انسان من کردو که هستا و با بر ریو برنی پروسا کن باشا انتی هستامی نکن چی اکن کمپیت ویت هستامین لگال هستامین خویا کی برکیه کن بوی لگر رسیپتر که یک بگرن که آمان لگر رسیپتر که یکی انجیر نشیتو هرچند هستامین در بات دوری نیه هیچ شونگ نیه تا او کو بایند کالا گلی باش
ئێمە بەشێوەیەکی گشتی ئەوەی کە مە بەسمانەوە باسی لێوە ئەکەین دوو جۆر هیستامینەکە و ئیفێکتە زۆرە لەسەر لەشی تۆ دروستەکە و بە تایبەت هیستامینی یەکە کە حساسیت دروستکات. باشە؟ باشە، دوو هیستامینی یەک H1 یا پێوترێ H1 یان هیستامینی یەک کۆمەڵێک گروپی کۆمەڵێک دەرمانمان هەیە، ئەم دەرمانانە هیستامین یەک بلۆگەکەن، پێیانەوترێ H1 ئەنتاگۆنست و هەروەها پێشیانەوتری ئەنتی هیستامینەکە. کەواتە هەر کات وترا ئەم دەرمانە ئەنتی هیستامینە یا وترا H1 بلۆکەرە، هەر هەمان مەبەست و هەمان مانای هەیە، واتە تەنها H1 تەنها هیستامینی یەک بلۆکەکە و دژە حساسێتە. بە هەمان شێوە هیستامینی دووشمان هەیە، ئەوان زیاتر ئیش لەسەر GIT یەکەن لە بابەتەکانی داهاتووە باس یەکەین و جارێ بۆ ئەمڕۆ وازی لێبێن. تەنها مەبەستمان بۆ بزان هیستامین چەند جۆرێکی هەیە، بەڵام ئەوەی ئێمە ئەمڕۆ ئیشمان پێێتی هیستامینی یەکە. ئەمانیش وتمان H1 ئەنتاگۆنستن هیستامین یەک بلۆکن یان پێشیانەوتری ئەنتی هیستامین، هیچ فەرقێکی نییە. ئەنتی هیستامینز هاف سێڤرەڵ پرۆپەرتیز. ئەمانیش ئیفێکتەکەیان چۆنە؟ بە شێوەیەکی گشتی دوو ئیفێکتی سەرەکیان هەیە. یەکەم ئەنتی هیستامینیک، دژە هیستامینن، واتە دژە حساسێتن ناهێڵن ئەو هیستامینەی کە لەش بەرهەمی ئەهێنێ لە ئەنجامی ئەو وەڵامدانەوەی بگا بە شوێنی خۆی و تۆ هەست بە نیشانەکان بکەیت. ئیفێکتێکی تری ئەوەیە سیدەتڤن، واتە خەولێخەرن، کەسەکە خەواڵوەکەن. بۆیە زۆر کەسە بینی کە بەکاری هێناوم دەرمانانە یان هەندێ جار هەر تاقەتی نییە بەکاری بێنێ، بووەڵێ وەڵای خەوم لێخا گێش ئەبم، کۆمەڵێک ئیفێکتی تر کە باسێکین. بەڵام بەگشتی وتمان چی ئیشێک بۆ ئێماکەن؟ ئەنتی هیستامینن لەگەڵ سیدەتڤە. باشە؟ ئۆکەی. هیستامینی دوو کە لە بابەتەکانی داهاتووە باسێکین، ئەمانیش H2 بلۆکەرن یان هیستامینی دوو بلۆکەکەن کە بەکارێ بۆی کەسەکە تشێتی مائیدەی کەم بێتەوە بۆ لەبەرەوەی کاتێک کەسێک خوارد نەخوا ئەم هیستامینە وەکو وەڵامدانەوەیەک واکا کە HCL دەربدرێت و بەم شێوەیە ئەگەر کەسێک خۆی برینی مائیدەی هەبێ ئەبێتە هۆی ئازار و ناڕەحەتی و زیاتر برینەکە خراپەکە. بۆی ئەمە ئینشاءاللە لە بابەتی GIT باسی ەکەین، بۆ ئەمڕۆ باسی ناکەین، تەنها گرنگە کە بزان هەر بەشەکە لە هیستامین. باشە، ئایا ئەنتی هیستامینەکان چین؟ ئەنتی هیستامینەکان دەرمانن that reduce or eliminates کە کەمی ئەکەنەوە یان لە ناوی ئەبن the effects mediated by chemical histamine. ئەو کاریگەری کە بە بۆنە هیستامینەوە توش ئێمە بووە، بە بۆنەی دەردانی هیستامینەوە توش ئێمە بووە، ئەم ئەنتی هیستامینانە ڕای ئەگرن یان کەمی ئەکەنەوە. The term antihistamine only referred to H1 receptor antagonists. مەبەستمان لە وشەی ئەنتی هیستامین تەنها H1 بلۆکەرە، تەنها بلۆککردنی هیستامینی یەک. H2 بلۆکەرەکان، H3 بلۆکەرەکان، H4 بلۆکەرەکان ئەوان پێیان ناوترێ ئەنتی هیستامین. ئەنتی هیستامین تەنها بە H1 بلۆکەر ئەوترێ. باشە؟ زۆر باشە. باشە، چکاتە گێمە ڕێگە پێدراوین بەکاری بێنین لە هەر حاڵەتێکی حساسیەتە کە ڕوویدا ئێمە ئەتوانین یان ڕێگە پێدراوین بەکاری بێنین. ئیتر ئەلەرجیک ڕینایتس ئایا لە کاتی پەتاو هەڵامەتە کە قورگلوتی تۆ حەساسە و کۆمەڵێک نیشانەی هەیە کە خۆتان ئەزانن، ئەلەرجی کۆنجەنکتیڤایتیس حەساسی چاوە بە کۆمەڵێک مەواد کە تێی ئەچێت ئەگەر لە وێنەکەشا تەماشاکەن، ئەلەرجیک دێرماتۆلۆجیکەڵ کۆندیشن کاتێک کەسێک کە پێستی حەساسە بێت، ئیتر بە دەرکردنی زیبکەیە، بە خوروە، بە سووربوونەوەیە، بە هەر شتێکە، ئەنجیۆدێما swelling of the skin، هەڵاسانی پێست، پروتیس، ئەمانە هەموویان حاڵەتی ئەلێرژین کە لە پێستی کەسە لە پێستی ئینسانەکانە ڕۆیە، لەوانە خورانە، ئاڵۆشە، سووربوونەوەیە، هەڵاوسان، هەتا دوای ئەنفیلاکتینگ ریاکشن. ئەمەش جۆرەکە لە سەختترین یان قورسترین جۆری حەساسێت کە لە کۆتایە باسی مانجمنتەکەیش یەکەین. نۆزیا و ڤۆمیتین. باشە، بۆ فێست جەنەرەیشن ئۆف ئەنتی هیستامین زۆر جار یەکێک لە ئیفێکتەکانی تری جەنەرەیشنە کۆنەکان، جەنەرەیشنە سەرەتایەکانی ئەم گروپە دەرمانە بۆ هێڵنج و ڕشانەوە بەکارێن. لەبەرەوەی یەکێک لە ئیفێکتەکانی ئەوەیە کە ئیفێکتی هەیە لەسەر سێنترال نێرڤس سیستەم، واکا کەسەکە
ریفلکسی نبێت واتە وا ئەکا کەسەکە تووشی هێڵنج و ڕشانەوە نەبێت تۆ توانی بۆ حاڵەتەش بەکاری بێنیت تا ڕادەیەك سەلامەتە و زۆر جاریش بەکارێن هەندێک جار کەسێك بۆ کاتێک کە بۆ سەفەرێك شتێکەچێ ئەزانێت تێگەچێ ئەکرێ بەکاری بێنێت لەبەرۆی وتمان ئیفێکتیشی لەسەر سێنترال نێرڤس سیستەم هەیە بۆ لەبەرۆی هیستامینی یەك جگە لەوەی کە لە خوێنە هەیە لە سێنترال نێرڤس سیستەمیشا هەیە ڕسێپتەری لەوێش هەیە و ئەکرێت لەگەڵ ڕسێپتەری ئەوێش هەیەک بگرێت و ئیفێکتی هەیە زۆر باشە و هەروەها سیدەیشن کەسەکە خەواڵووەکە ئەکرێت کەسێک ئەگەر بیەوێ خەوی لێ بکەوێ یا بیەوێت چۆن بڵێ مرتاح بێت مێشکی ئیسراحەت بکە بخەوێت یان بەهەر هەر گرفتێکی دەرونی هەبێ هەندێک جار ئەم گروپە دەرمانی کە ئەنتی هیستامینن بەکارەهێنرێن بۆ لەبەرەوەی وتمان کاریگەری لەسەر سێنترال نێرڤس سیستەمی کەسەکە ئەکا و واکە کەسەکە خەواڵوو بێ بخەوێ ئیسراحەت بکات باشە بەتایبەت جەنەرێشنی سەرەتاییەکان جەنەرێشنە کۆن تازەکان ئەو ئیفێکتەیان لێ لابراوە خاڵی کۆتاییکە گرنگە بەلامە باسی کەم ئەپێتایت سیمولانتن ئەم گروپە دەرمانە وا ئەکا کەسەکە ئیشتیهای هەبێت وا ئەکا کەسەکە بڕێکی زیاتر لە خواردن و خواردنەوە بخوا و بەکاری بێنێت ئەیتر ئەمانە بە گشتی هەندێك جار ساید ئیفێکتن کاریگەری لاوەکین بەنمونە تۆ دەرمانەکە خۆی خەواڵووتەکە تا ئەمە کاریگەریەکی لاوەکیە بەڵام ئەکرێ کەسێ ئەگەر بی شێوەی خەواڵوو بێ بەکاری بێنێت ئەکرێ کەسێ ئەگەر بیەوێ ئیشتیهای زیاد بێ بەکاریان بێنێت و زۆر زۆریش بەکارێت و ئەو کەسانەی کە ئەیانەوێت کێشیان زۆر بێ ئەیانەوێت ئیشتیهایان باش بێت ئەتوانن بەکاری بێنن ئەمە یەکێکە لە سەلامەت خۆی بە گشتی دەرمان سەلامەت نییە بەڵام بە بەراورد بە ڕێگەکانی تر ئەم گروپە دەرمانە لە گروپەکانی تر سەلامەترن بۆ کەسێک کە بیەوێ ئیشتیهای زۆر بێت و کێشی زۆر بێت باشە باوترین دەرمانیشیان کە بەکارێت سی پرۆ هێپتاداینە لەوانەیە زۆر بەتان بینی بێتان حەبی میوەکەی پێ ئەڵێن هەندێك جار یا بە شروب بۆ منەڵان هەیە و هەروەها یان بە شێوازی تر و شەریکی تر بە گشتی جەنەرێشنە سەرەتاییەکانی ئەم گروپە دەرمانە ئیشتیهای کەسەکە زیاد دەکەن و ئەکرێ بەکاربهێنرێ بۆ کێش زۆری بەڵام ئێمە هیچ کاتێک پێشنیاری ئەوە ناکەین کەسێک دەرمان بەکاربێنێ بۆ حاڵەتانە بەڵام ئەگەر ناچار بوو ئەگەر زەرور بوو ئەمە لە ڕێگەکانی تر سەلامەترە زۆر باشە ئەدڤێرس ساید ئیفێکت ئەو کاریگەری لاوەکیانەی ئەم گروپە دەرمانە کە هەیەتی بەتایبەت ئەگەر ئەم بین باسی کەین ئەم دەرمانە بە گشتی دوو جەنەرێشنن دوو نەوەن بە شێوەیەکی گشتی دوو گروپن گروپێکیان پێیان ئەوترێ فێست جەنەرێشن ئۆف ئەنتی هیستامین واتە جەنەرێشنە سەرەتاییەکانی ئەم گروپە دەرمانە کە لە سەرەتایە دروستکراون و کۆمەڵە کاریگەریان هەبووە و گروپێکی تریشیان هەیە پێیان وترێ نیوەر جەنەرێشن ئۆف ئەنتی هیستامین ئەمانە نەوەیەکی تازەی ئەم دەرمانانن واتە هەر هەمان شتن هەمان ئیش ئەکەن بەڵام تەعدیلاتێک کراوە لە ئیفێکتەکانیانە بۆ نمونە ئەو ساید ئیفێکتی کە کەسەکە خەواڵووەکە لابراوە هەندێک کاریگەری تر کە باسی یەکەین بەڵام گرنگە بزان کە دوو گروپن سەبار بە گروپی یەکەم کە جەنەرێشنی کۆنن بەتایبەت ئەم ساید ئیفێکتانە زیاتر پەیوەندیان بۆ جەنەرێشنە کۆنانەوە هەیە ئەسۆسیەیتد وذ فێست جەنەرێشن ئۆف هیستامین وان بلۆکەر due to their lack of selectivity for atrium receptor and anticholinergic activity. Side effects are due to CNS depression by crossing BBB. باش. بارزان وتمان ریسپتەری هیستامین وەرگری هیستامین جگەلەوەی کە لە خوێنە هەیە و لەسەر لە زۆربەی شوێنەکانی لەشا هەیە ریسپتەریشی هەیە هیستامینی 1 لە برەینە لە سێنترال نێرڤس سیستەمی تۆیە لەوێش ریسپتەری هەیە کاتێک کە تۆ دەرمانێک بەکارهێنی بۆ ئەوەی تۆ لەم خورانە یا لەو وشکە کۆکە یا لەو هەر وەڵامدانەوەیەکی لەشی تۆ بۆ ئەوەی ڕزگارت بێ تۆ یەی چییەکەی هیستامین بلۆکەکەی بەڵام کە تۆ ئەم هیستامینە بلۆکەکەی جەنەرێشنە کۆنەکان تایبەتمەندیەکیان هەبووە کە بە هەڕەمەکی بلۆکیان کردووە هاتوون هیستامینی برەینی تۆش هیستامینی مێشکی تۆشیان بلۆک کردووە کە هیستامینی مێشکی تۆش بلۆک ئەبێت ئەو کات کۆمەڵێک ئیفێکتی سێنترالی لەسەرشی تۆ دروستە بێت لەوانە کەسەکە خەواڵوو ئەبێت باشە لەوانە وتمان خۆ هەندێک جار باشە لەوانە کەسەکە وتمان
ریفلکسی هێڵن جۆرشانە و شتی نامێنێ کەم بێتەوە کۆمەڵە ئیفێکتی تر. بۆیە ئەمان لاک ئۆف سەلکتیڤیتی، واتە هەڵبژێرا و نین تەنها و تەنها ئەو هیستامینە بلۆکن کە لە بەشەکانی تری لە شاهێ و هیستامینی سێنترال نێڤ سیستەم بلۆک نەکەن. بۆیە ئەو جەنەرەیشنە کۆنانەی ئەم گروپە دەرمانە کە تۆ کار کەسێک بەکاری هێنێ، زۆر جار کەسەکە خەواڵ و ئەبێت حساسیتەکەی بۆ نمونە نامێنێ، بەڵام خەواڵوشە بێ و کۆمەڵە ئیفێکتی تری لەسەر کەسەکە ڕۆیات، بۆ لەبەرەوەی کە هیستامینی مێشکی تۆش بلۆکە بێت لە هەمان کاتە. بەڵام جەنەرەیشنە تازەکان هاتوون چیان کردووە؟ وایان کردووە کە ئەم دەرمانە هیستامینی مێشکی تۆ بە تەواوەتی بلۆک نەکات، واتە ئەو ئیفێکتانی کە واکەن تۆ خەواڵ و بی سێنترال نێڤ سیستەمی تۆ دیپرێشنەکەن، واکەن کە تۆ خەواڵ و نەبی، واکەن کە تۆ ریفلێکسی هێڵن جۆرشانە و کۆمەڵێک ریفلێکسی تری نەبێ، هاتوون لایان بردووە، ئەو ئیفێکتەیان لابردووە. ئەمەش بە چی ئەکرێت؟ وەکو تێبینیەک لای خۆتان ئەتوانن بینووسن، هەر دەرمانێک توانای پێداڕۆشتنی بە چوریا هەبێت، واتە توانای توانەوەی لە چوریا هەبێت، تاوەکو ئەو توانای زۆر بێت زیاتر ئەتوانێت بە بی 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 بەو چینەی چواردەوری برینیاوە تێپەڕێت. باشە، ئێمە چینێکمان هەیە لە چواردەوری برینا، پێی ئەوترێ بڵاد برین بارێر، بارێرەکە لێرە بارێرێکمان هەیە. ئەمە ڕێگە نایە هەموو شتێک پێیا تێپەڕ بێت، ڕێگە نایات هەموو شتێک پێیا تێپەڕ بێت، تەنها ئیلا هەندێک خۆراک و شتی زەرور نەبێت بۆ مێشک کە ڕێگەی پێ ئایا، بەڵام هەموو شتێک پێی تێپەڕ نابێت. بەڵام هەر دەرمانێک یان هەر شتێک توانای پێداڕۆشتنی یان توانەوەی بە چەوریا زۆر بێت تێ ئەپەڕێ پێیایە. باشە، لیپۆفیلیکن، ئەم گروپە دەرمانە جەنەرەیشنی یەکەمیان لیپۆفیلیکن، توانای پێداڕۆشتن و توانایان بە چەوریا بەهێزە، بۆیە جگە لەوەی کە هیستامینی لەشی تۆ بەگشتی بلۆکەکان، توانای ئەویان هەیە ئەو چینە پارێزەرەی دەوری مێشکی تۆش ببڕن و بڕۆن هیستامینی ئەوێش بلۆک بکەن. بەڵام ئەم دەرمانە تازانەی تر کە دروست کراون، جەنەرەیشنە تازەکانیان کە دواتر باسیەکەین، باسی هەردوو جەنەرەیشنەکە، جەنەرەیشنە تازەکانیان هاتوون وایان کردووە کەمتر لە چەوریا بتوێنەوە، کە کەمتر لە چەوریا توانەوە ئەو کات کەمتر تێ ئەپەڕن بە بڵاد برین بارێر، بەو پەردە پارێزەرەی دەوری مێشکی تۆ کەمتر هیستامینی مێشکی تۆ بلۆکەکەن و کەمتر ئەبێتە هۆی ئەوەی کەسەکە خەواڵ و بێت و هاتا دوایی. باشە، زۆر باشە. کەواتە گروپ یەکەم مادام بە بی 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 بڵاد برین بارێری چوار دەوری مێشکی تۆ تێ ئەپەڕن، هیستامینی ئەوێش بلۆکەکەن، ئەبێتە هۆی سیدەیشن، دیزنێس، گێژبوون. باشە، زرنگانەوەی گوێ، بلورد ڤیژن، هەندێک جار تێکچوونی بینینی تۆ، یوفۆریا، هەندێک جار ئەم دەرمانە وتمان بۆ کەسانی کە بێتاقەت و قەلقن بەکارێ بۆ لەبەرەوەی سی ئەن ئێس دیپرێشن نەکات. باشە، وهەروەها کۆمەڵێک ساید ئیفێکتی تری هەیە، لەوانە ئینسۆمنیا هەندێک جار بە عەکسیشی خۆیەوە ئیشە بووکە، لەوانەیە بێتە هۆی کەمخەوی. و هەروەها کۆمەڵێک ئیفێکتی تر کە ئەمانە هەموویان لە تایبەتمەندن بە جەنەرەیشنە کۆنەکانی ئەم گروپە، ومەرجیش نییە لە هەموو کەسێکا ڕووبا، هەندێک کەس هەیە بەکاریش ئەهێنێ و کەمتر ڕۆیە، لە هەندێک کەس هەیە زۆرتر ئیفێکتەکان ڕۆیە یان ساید ئیفێکتەکان ڕۆیە، بەڵام بەگشتی ئەم کاریگەری لاوەکیانە تێبینی کراوە. هەرچی سەبارەت بە نیوەر یان سێکەند جەنەرەیشن ئۆف ئەنتی هیستامینە، ئەمان مۆر سەلکتیڤ فۆر پێریفێرال هیستامین، ئەمان زیاتر وا دیزاین کراون کە ئیفێکتیان لەسەر پێریفێرال هیستامین بێ، ئەو هیستامینانەی کە جگە لە سێنترال نێڤ سیستەم لە شوێنەکانی تری لە شاهان، ئەوان بلۆکەکەن، بەڵام لەبەرەوەی لێس لیپۆفیلیکن کەمتر لە چەوریا ئەتوێنەوە، کەمتر توانای پێداڕۆشتنیان هەیە بەو چینەی دەوری مێش کە پێ وترێ بی بی بی، و کەمتر ئەبنە هۆی ئەو ساید ئیفێکتانەی کە باسمان کرد. زۆر باشە، لەگەڵم بن با بزانین جەنەرەیشنی سەرەتاکان و جەنەرەیشنە کۆتاییەکان ئەم گروپە دەرمانە چی و چین. ئەنتی هیستامینس ڕیسێپتۆر ئەنتاگۆنیست، وتمان ئێچ ون بلۆکەرەکان یەکەم جەنەرەیشن یان فێست جەنەرەیشن بریتیە لە کلۆرام فینێرامین، واتە ئەلەرمین، دایفین هایدرامین، باشە، دۆکسیلامین، هایدرۆکسیزین، پرۆمێثازاین، سیپرۆهێپتاداین، هەموو ئەمانە
و کاملاً نمونه تریشان که سر به گروپ یکن جنریشنی کانن و حتی یکم جنریشنی هم گروپن فیس جنریشنی هم پیالن او ساید افکتانشی که باس من کرد او افکتانی تریشی تایبت من دن بوان و هر وحا هیانه مایش کردنکی کرتا هشیانه مایش کردنکی زاره بلان بگشتی امان مار سی دیتین زور کسه که خوالو اکن و حتی دوائی هرچی سبارت با جنریشن تازه کن یم گروپ درمانه سیکن جنریشن تایبت من دیکن چیه ویک سی دیتین کمتر کسه که خوالو اکن هیانه کمتر کسه که خوالو اکن هیان هر خوالوی ناکن اوانه که کمتر کسه که خوالو اکن سیتریزینو اکریواستینن ام دو درمانه او نمونه تریشان هیا کسه که خوالو اکن بلام زار نه ویک سی دیتین و حتی توانه پیدا روشنیان بو چینه چوریه بو چینه که دوری مشکی او دوری برینی توی او توانه پیدا روشنیان لوازه باشه؟ بله هم جوره که تر من هی ننسی دیتین و هر پیارانین پیه هر بلوکی ناکن همانیش لورتین فیکسو فینادین و حتی دوائی که نمونه تریش من هی با امان اصلا هر پیارانین پیه و کسا که توشی خوالو یعنی او ساید افکت زوره یعنی یک پیوندی با سی این ایس و هی سنترال نرفس سیستم باش و هر وحا تابد مندی که تیان هی که لانگر دیوریشن آف اکشن ماوی اشکرنکش یعن زورتره poor CNS entry کمتر پیار را ابن با سنترال نرفس سیستم و تا نابنه های خوال بون و هر وحا no autoimmune no autonomic side effect او side effect هنه که پیوندی با CNS تو هیا که اگر استایم بلوک بیت او side effect هنه شی نیه که وقتا گرنگ تو بزانی دو جنریشنی انتی هستامین معنی هی جنریشن کانکان یعنی یکم جنریشن وکو الارمینو وکو پرامیثازین وکو سیپرو هبتا داینا بدر مانا کام بزانی تنها و تنها فرقی که لگل جنریشنی دو ما لا چنشتی که یک باس مان کردو لوانا او ساید افکت خرابانی که هیتی که خلق لی بیزاره هاتون گار رویانه و هر وحا لا ماوی ایش کردنکش یان دستگاری که یان کردو تاو بشوی که گشتی او درمانانی که جنریشنی تازن وکو لورتین و دیسلوراتادین یان لوراتادین فیکسوفینادین و هر وها سیتریزین همو اوانا تا رادیگ لروی ایشی شوا ایشیان دریش خیانت را وگلا گروپا کانی را بردو باشا گرنگا تو بزاین دو گروپ هیو او فرقشان هیو دو گروپا که اگینا همو یان بوان بس اگ بکارین که پیانا و تری حساسیت اگر بین با کرتی لسه هیلی که کن باشه سیکن جنریشن جنریشن تازه کن بانمونه لارتین یعنی لارا تادین که نو بازرگانه که کلارتینی شی پیلن It's the only drugs of its class available as over the counter اما اوتیسیه تا راده اک سلامتو کسا که لهر شونک بی اتوانی تو بکاری بین یگر توشی حساسه تیک بوی باشه اما ان افکت یعنی زورتره It is long lasting effect ماوی اشکرنه که زورو does not cause drowsiness because it does not cross the BBB. و نه به تو هیچ وقت سکه خوالو بیاد یا انجیش بید لبروی نه تو آن به BBB آتی پرید. و هر وها بکاره هنری و گفت من با او حالتانی حساسیت لون واتری آی کسک چای آوکا رنی نویس لوتی آوکا ایچین آی خوراندنی چاوا پشمه و شکاکوکی زور لون حساسیت. و تا هر حالتی که حساسیت هبید تو آنی بکاری بین و هر وحا ترفینادین چیه؟ ترفینادین اما شکی که تره لو درمانانی که وکو انتی هستامین بکار احاد کاتی خوی It was formerly used to treat allergic condition اماش بشوی که باش ایشی اکیر بکار احاد با چار سکنی حساسیت بلام لساری لسالکانی 1990 ریموف کرا لمارکیت اکانا ریموف کرا ل درمانخانه و لهمو او بکارنانکانی طاو قطع کرابو لبروی کمال کارگری خرابی هبو باشه لوانه کسکه توشی کاردیاک آریثمیا کرد توشی نارکی لدانی دلک کرد به های وی که ساید افکتی قرسو نگونجاوی هبو بطایبتی رفز کراو که واتا ترفینادین پیشتر بکار رهد بلام است بکار ناید لبدیلی اوات چیان کرد فیکسو فینادین فیکسو فینادین وکو بدیلی او ببی او ساید افکتی اوی هبه خستیان بازارو باشه
كوكو alternative وكو جاكراوي تيرفي نادي فيكسو في نادينيش was proven to be more effective and safe هم لو كاريغرتر هم لو سلامتر بردستا باشا وهروها سيتريزين كمان جانرشني تازن بوي هل جانرشنا كونا كان لواني زور بطان بيس بيتان بوي باس ما نكدو تنها ناو كاني ما نهي ناو جانرشنا كونا كان همو تانزان الارمينا سي بروبتا داينا كومالك درماني ترى بلام جانرشنا تازن كان گرن غلبرو اسا زور زور بكارين گرنگا بوي اهوا بكورتي باسك ما نكدو تا اوكو للاتا بمينتو سيتريزين Citrizine is more sedating than the other non-sedating. کلمه بچوانی تی اگه سیر کن. Citrizine هر یکی که تره لو گروپ درمانه هر یکی که تره لو درمانه که جنریشنی تازن که نبنه های خولی خستن یعنی زار زار با کمی کسا که بلین گیش اکن بلام Citrizine لناو همو یعنی لم جماعت تازه لهمو یعنی زیادر واکا کسا که خوالو بيت باشا افكتي سيتريزين ببراود بالرفيقة كغاني تريوكو لورتين وكو فيكسو في نادين وكو همو اواني تر سيتريزين لمانا لناو امانيا لهمو يانزياتر كسكا يعني تا توشي خوالبوناكا بوشيو توشي خوالبوناكا اگر ببراود بجانرشنيكا هر زور كما كسكا توشي خوالوكا جيشبونيكا بلام لناو جماعتك يا خويا على بري اوان هر نايكن زور زور بكامي سيتريزين لوان زياتريكا واتا سيتريزين تاراديك سيديتينا تاراديك كسكا توشي خوالبون توشي جيشبونيكا بلام زور نيا باشا سبارت با بريغنانسي و لاكتيشن ام جروبة درمانانا بغشتي انتي هستامينا كان كاتيجوري بين باشا بلام generally should be avoided باشترا وطمان همو درمانه لکاتی پرگنانسیا باشترا خوما این لپارزین اگر هر بکاریش مانه هنا الارمین و لورتین is the safest one الارمین و لورتین لهمو یان سلامتر باشا بلام بگشتی کاتیگوری بین لره پسیارک من کردو علین why newer generation of antihistamine are not sedated بوچی generation تازکانی antihistamine نابنه هوی خوالبون و گیشبون و حتا دوائی والامکی با خودتان لوانش باس ما کرد بی والام ایو پیویستا برون با دوائی والامکی او یکی کلا پرسیار گرنگ کن باش حالا تک من هی کوتا سلاید بزار ما بین تنها ام سلاید من ما و کوتا سلاید که تا کسی توشی حساسیت یکی قرس ابید چون ایما هول بین لکمترین که تا منجمنتی باب که این نهیالین کسی که وضعی خرابتر ببید چونکه انفیلاکتیک ریاکشن یعنی سیویر انفیلاکتیک ریاکشن ام جار حساسیت زور زور قرصه اگر به زوی فریه نکوی کسی که پاس بید و تنها به یک ریگی چاره سر کردن به کوتا ناید ابید چند ریگه یک بکر بینید یکم شد ریموف ده پرسن فرم الارجن یکم شد ابید کسی که دور بخینه و لو شتی که پی حساسه ایتر آیا برکوتنا آیا پیودان آیا هرشت یکا پیویسا کسا که دابرین لی او هنگاو یکما دو درمان اک مانه پی الین ادرینالین هشتانه ما خوین دو بلام ادرینالین یکی که لو درمانانی که یعنی درگ چویسی حساسیت لی یکم که ریزمندی یکمی هی ادرینالین ادرینالین لولاتانش زور بی خیزانکان خوین با انجکشن هیانه لما با که ارون با سفره یکسر پیانه یکسر خویان با خویان یکن با جر پیست چون که زور زور باش ایشکات یکسر راستو خو بایرکانی هوا فراوانه که و ملکانی خوینیش تسککات و نهیاله او افکت زوره در کبید ادرینالینیش وطمان چی یکات میکانیزمی اشکردنه که چونه چون و اکا ایمال حساسی رزگار من بید هر بای ادرینالین با میکانیزمی اشکا پی اوتره سیمپاثو میمتیک ایجند واتا وکو سیمپاثاتیک وکو کاریگری که لوانه زور بتان بیست بیتان کاریگری سیمپاثاتیک لسر لش باشه وکو او ایشکات درمانه که درست کراوه سیمپاثو میمیتیک ایجنتا که ابیت های کمالک افکتی هی لنوکی پیت و تاتا و قیصر سیمپاثاتیک کمالک افکتا بلان باوترین یعنو که ایما گرنگا بیزانین اوه یک یک لوان یک یک لو کاریگریانه وازو کانستریکشن پریفرال وازو کانستریکشن که مولکانی خوین تسکه کاتو باید سوربونو الارجکی پریفرالی که مکاتو و هر وها برانکو دایلیش نبرت های فرامبونی باریکانی هوا جا
جگەلەوەش وتمان یەک دنیای ئیفێکتی تری هەیە، بەڵام بۆ ئەو حاڵەتە زۆر زۆر زەرورە و زۆر زۆر گرنگە بیزانین. ئەگەر دەرفەت هەبوو باسی و دەرمانانەی کە ئیش لەسەر سنترل نێڤ سیستەم ئەکەن باسیان ئەکەین، بەڵام لەوانەشە خۆتان هەر شتێکتان بیست بێت لەسەر، تەنانەت لە پۆلی دوانزەی ئامادەی یە کاتێک کە تێپەڕێون کاریگەری سیمپاساوی و پاراسیمپاساویتان خوێندو، ئەو خۆی کاریگەریەکی تەبیعی لەسەر کاریگەرێکی تەبیعی لەشە کە کۆنتڕۆڵەکرێن لەلایەن سنترل نێڤ سیستەم و کۆمەڵێک ئیفێکتە. کۆمەڵێک دەرمان هەنوا دیزاین کراون هەمان ئیش بۆ تۆ بکەن. لەوانە ئەدرینالین یەکێکە لەو دەرمانانە کە ئەو کۆمەڵە ئیشە بۆ ئێمە کات، یەکێک لەو ئیشانە وتمان تەستکردنەوەی بۆریەکانی خوێنە، یەکێک لە ئیشەکانی تری فراوانکردنی بۆریەکانی هەوایە. بۆیە لەم حاڵەتەیە زۆر زۆر بە بەربڵاوی و بە ڕێگەچارەی یەکەم بەکارەهێنرێت. باشە، هەنگاوی دووەم چیەکەین؟ ستیرۆید درەگ، ئەو دەرمانانەی کە وتمان ستیرۆیدن. باسمان کرد لە محاضرەکانی ستیرۆیدا بە تایبەت هایدرۆکۆرتیزۆن، چونکە خێرا ئیشەکات و ستیرۆیدەکانیش چیان بۆ ئێماکرد؟ یەکێک لە ئیشەکانیان ئەنتی ئەلەرجی بوو، دژە حەساسیت بوون. یەکێک لە ئیشەکانی تری برۆنکۆ دایلێشن، بۆریەکانی بۆشکەکانی هەوایان فراوانە کرد و هەروەها ڤازۆ کۆنستریکشن، موولەکانی خوێنیان تەسکە کردوانی. ئەمە کۆمەڵێک ئیفێکت بوون ئیشی ستیرۆیدەکان بوو کە ئێمە بۆ ئەم حاڵەتی حەساسیەتە زۆر زۆر بەباشی سوودی لێ وەرەگرین. بۆیە بینی هەر کەس تووشی هەر ڕووداوێکی حەساسیەتە بێت، یەکسەر ئەڵێن یەڵەکە هایدرۆکۆرتیزۆنێکی بۆ بکە یان هەر دەرمانێک کە سەر بە گروپی ستیرۆید بێ. بەڵام هەڵبژاردەی یەکەم ئەدرینالینە، بەڵام لای خۆمان کەمترە و لە وڵاتان زۆرە، تەنانەت بۆ سەفەر و سیاحەش وتمان لەگەڵ خۆیانە ئەیبن، چونکە بۆ حاڵەتی ئەمەرجەنسی هەڵبژاردەی یەکەم ئەدرینالینە. ئەگەر نەبوو ئەو کات ستیرۆید دەبێت بە هەڵبژاردنی یەکەم و دەرمانەکانی تریشی بۆکرێت. بە کورتی چارەسەرکردنی ئەم جۆرە حەساسیەتە قورسە کۆمبینیشنە، کۆمەڵێک ڕێگایە کە یعنی بە تەنها ڕێگای لەوانەیە تۆ نەتوانی کەسەکە ڕزگار کەی. بۆیە وتمان هەنگاوی یەکەم کەسەکە دوورەخەینەوە، هەنگاوی دووەم ئەدرینالین ئەگەر هەبوو، و هەروەها دواتر ستیرۆیدەکان، و هەروەها دواتر گیڤ دێم ئەنتی هیستامین بە ئەپرۆپریت ڕۆت. ببورن هەنگاوی دواتر ئەنتی هیستامینەکان کە ئەم گروپە دەرمانانن کە ئێمە باسیەکەین بای ئەپرۆپریت ڕۆت، بەو ڕێگەیەی کە گونجاوە، ئیتر ئایا ئای ڤیە یان ڕێگەکانی ترە. خاڵی کۆتایش مۆنیتەری ڤایتڵ ساینەکانەکەین، چاودێری نیشانە زیندەکیە گرنگەکانیەکەین بۆی کەسەکە تووشی هایپۆتێنشن نەبێت، ئەگەر کەسەکە زەختی دابەزی پێویستە حەلی بکەین، ئەگەر کەسەکە هەر نیشانەیەکی تری وتمان ڕێڕەوی ڕێژەی ئۆکسجینی دابەزی پێویستە بە زووی فریایی بکەوین، ئۆکسجینی بۆدانین، و هەروەها ئاگامان لە پلەی گەرمی لەشی کەسەکە بێ و هەتا دوایی. کەواتە بە کورتی ئەگەر کەسێک تووشی حاڵەتێکی حەساسەتی قورس بوو، ئەو ڕێگەیانی ئێمە لەبەردەستمانە: یەکەم، کەسەکە دوورەخەینەوە لە شوێنی حەساسیەتەکە یان ئەو موادەی کە بۆ تۆی حەساسیەت لێیدا ئەبڕین. دووەم ئەدرینالین، ئەگەر ئەمانە هەمووی هەبوو تۆ توانی هەمووی پێکەوە لێ کاتە بۆ بکەیت. ئەدرینالین و هەروەها ستیرۆیدەکان بە ئای ڤی تەبعەن لەو کاتەیە ئەبێ بە زووی ئیشمان بۆ بکات، هایدرۆکۆرتیزۆن بە ئای ڤی بۆ یەکەین لە ڕێگەی ڤێنەوە بۆ یەکەین، و هەروەها ئەنتی هیستامینەکانیش کە باشتر وایە ئەوانیش لە ڕێگەی ڤێنەوە هەر بۆی بکرێت. باشە، و هەروەها لەبەرەوەی کەسەکە ئەگەری زۆر زۆرە تووشی فشاری خوێنی دابەزە یان حاڵەتی تر، بۆیە باشتر وایە چاودێری ڤایتەڵ ساینەکانی بکەین، ئەگەر بکرێت فلودی بۆ هەڵواسین لەو کاتەیە کانلای بۆ دانین، و هەتا دوایی. کەواتە بە کورتی و پوختی، ماشەڵا لەم کورتی و پوختیە، بەم ڕێگەیانە ئێمە توانین ئەگەر کەسێک تووشی حەساسیەت بوو چارەسەریکەین، ئەگەر حەساسیەتەکە زۆر قورس نەبوو ئەتوانین هەر بەم گروپە دەرمانە بەڕێکەین، خورانێکی ئاسایی، شتێکی زۆر قورس نەبوو ئەتوانین. بەڵام ئەگەر قورس بوو وتمان لەپڕ بوو، ئیتر ئایا حەساسیەتی قورس زۆر جارییا بە هۆی حەساسیەتەوەی بە دەرمان کە بۆ یەکرێت، یان شتێک پێوەی ئەیات، یان هەر شتێکی تر کە بە کتوپڕی کەسەکە بەرکەوتێ ئەبێت لەگەڵ یاو کاریگەریەکەی یەکسەر بە قورسی دەرەکەوێت لەسەری. ئەگینا کەر کەسێکی ئاسایی، کەسێک ئاسایی تووشی خورانێکە بێت، تووشی سوربوونەوەیەکە بێت لە پێستیا، یان تووشی خورخورانێک، چاو ئاوکردنێک، یان لوتی ئاوکە، یا وشکە کۆکێک، شتێک لەمانە، ئەمانە تۆ پێویست ناکەن خێرا بڕۆی ئەدرینالینی بۆ بکە یان هێڵە ستیرۆید بەپەلە. ئەتوانی سیمپلی بە بەکارهێنانی ئەنتی هیستامینەکان کەسەکە ڕزگار کەی. باشە،
والسلام عليكم ورحمة الله وبركاته ببورن وأتزانم زور لسي روشتين هوا دارم تيغشت بنو هر بساك دان هبو لخزمتانين خواه قادر تان بيت.